ناکۆکی یەکی نوێ و توند لە نێوان لاهور شێخزەنگی و بافڵ تالەبانی دەست پێدەکاتەوە و سەرچاوەیەکی باڵای ناو یەکێتیش دەڵێت ناکۆکی و ململانەکانی ئێستای نێوانیان زۆر لە هەشتی تەموز ئالۆز و توندترە ئەو دەڵێت هیچ دەرفەتێک نەماوە بۆ لاهور شێخزەنگی لە ناو یەکێتی و سەرکردایەتیش تا ئێستا بڕیاری سەرۆکایەتی پاول طالبانی نداوە لە دوای سەردانەکەی لاهور شێخزەنگی بۆ بەغداد و چاوپێکەوتنی لەگەڵ چەند کەسایەتیەکی سیاسی عێراقی ئەگەرەکانی گەڕانەوەی لاهور شێخزەنگی بۆ ناو یەکێتی ئاڵۆزتر دەکات سەرچاوەیەکی باڵای ناو یەکێتی نیشتیمانی کوردستان دەڵێت ئەو ئاڵۆزی و ناکۆکیانەی لە ئێستادا هەیە لە نێوان پاول طالبانی و لاهور شێخزەنگی زۆر لە هەشتی تەموز ئاڵۆزترە چونکە ئەگەر پێشتر ئەگەرێک یان جۆرێک لە نێوانگیری هەبوو بێت بۆ گەڕانەوەی لاهور شێخزەنگی بۆ ناو یەکێتی لە ئێستادا ئەو دەرفەتەش نەماوە کە بگەڕێتەوە سەرچاوە باڵاکەی یەکێتی ئاماژەی بۆ ئەوەش کردووە و دەڵێت ئێستا لە ناو یەکێتیدا هیچ دەرفەتێک نەماوە بۆ لاهور شێخزەنگی و ئەوەش لەلایەن بافڵ تالەبانیەوە بڕیاری کۆتایی لەسەر دراوە سەبارەت بە پرسی سەرۆکایەتی تالەبانیش کە لە دیداری یەکێتیدا بڕیاری لەبارەوە دراوە سەرچاوەکە تاکید دەکاتەوە بوونی تالەبانی بە سەرۆک و بڕیاری دیداری یەکێتی ئەمە تەنها عورفیە بەڵام لە ئۆرگانەکاندا نەیانتوانیوە بیچەسپێنن چونکە پێویستی بە کۆبوونەوەی سەرکردایەتی هەیە و ئەو کۆبوونەوەیەش نادیارە و نازاندرێت کۆبوونەوە لەسەر ئەو پرسە کەی ئەنجام دەدرێت ئەو سەرچاوە باڵایی یەکێتی باز لە جووڵەکانی لاهور شێخزەنگی لە بەغدا دەکات و دەڵێت ئەگەر هەیە لاهور شێخزەنگی بۆ هەڵبژاردنی داهاتوی کوردستان حیزب و لیستی خۆی هەبێت بەمەش سەرەتایەکی توندتری ململانەی نێوان تالەبانی و شێخزەنگی دەست پێدەکات لەبارەی پشتیوانی لاهور شێخزەنگیەوە بۆ دروستکردنی حیزب و لیستی هەڵبژاردن سەرچاوەکەی ناو یەکێتی ئاماژە بۆ ئەوە دەکات چ لە ناوەوە چ لە دەرەوە کەسانێک دەست لە پشتی لاهور شێخزەنگی دەدەن و پشتیوانی دەکەن بۆ دروستکردنی هێزێکی نوێ ئەو دەژڵێت ئێمەش وەک یەکێتی دەستەوەستان لێیدا نانیشین و بە دڵنیاییەوە لە ئەگەرێکی وەهادا ئامادەکاری خۆمانی بۆ دەکەین بۆ چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ دۆخێکی لەم شێوەیەدا سەبارەت بە بۆچوونی پارتی بەرامبەر دروستکردنی لیست و حیزب لەلایەن لاهور شێخزەنگیەوە بەرپرسە باڵاکەی یەکێتی دەڵێت پارتی دەبێت وەڵامی ئەو پرسیارە بداتەوە ئەو دەڵێت بەڵام ئەوەی بە ئێمە گەیشتووە پارتی پەیوەندی بە لاهور شێخزەنگیەوە کردووە و پێی ڕاگەیاندووە ئەگەر پشتیوانیشی نەبن دژی نابن لە هەنگاوێکی لەو چەشنەدا لاهور شێخزەنگی لە چەند ڕۆژی ڕابردوودا مانۆڕێکی خێرای سیاسی لە بەغدای پایتەخت ئەنجامدا و چاوی کەوت بە هەموو ئەوانەی کە ڕەنگە لە کاتی هاوسەرۆکی یەکێتیشدا بە ئاسانی نەیتوانیوە لەگەڵیاندا دابنیشێت هەر لە سەرۆکی ئەنجومەنی باڵای دادوەری عێراق تا دەگاتە سەرۆکی ئەنجومەنی وەزیران و سەرکردەی سەرجەم حیزبە باڵاکانی عێراقیش پێشوازیان لێکرد بە پێی ڕاگەیاندراوی دوای کۆبوونەوەکانیش لاهور شێخزەنگی ئەوەی ئاشکرا کردووە کۆبوونەوەکان زۆر سەرکەوتوو بوون و دڵخۆشی خۆیشی بە ئەنجامەکانی ڕاگەیاندووە